بسم الله الرحمن الرحیم الحمد لله والصلاة والسلام علی رسول الله وعلی آله وصحبه ومن والاه. بەڕێزان و خۆشەویستان، ئێمە زۆر جار لە خیلالی ئەم بەرنامەیەیا باسێکی هۆرمۆنات ئەکەین و باسێکی ئینزایمەکان ئەکەین، ئەڵێین ئەو ئۆرگانە یاخود ئەو ئەندامە ئەوەندە هۆرمۆن دەرەکا و هۆرمۆنەکانیش ئا بەو شێوەیە کارەکەن، یاخود ئەنزیمێکی ئاوا دەرەکا و ئیش لەسەر خواردن و پێکهاتەکانی لاشە ئەکا و میتابۆلیزمی لاشە ئەگۆڕێ. با بزانین ئەم شتانەی کە ئەیڵێین، ئەم ناوانەی کە ئەیبەین چین بۆ خۆیان، ئەم یەکانە لە چی پێکهاتوون؟ هەروا شتێکی سادە و ساکارن لە بازاڕا دەس ئەکەون و ئەکڕرێن و ئەفرۆشرێن، یاخود هەر لەناو لاشەیا هەر بۆ خۆی هەیە، یاخود لە بیئە و لە هەوا و لە خۆراکەوە دەس ئەکەوێت، یاخود لاشە خۆی دروستێکا. ئەگەر لاشە خۆی دروستێکا بە چ ئاڵۆزییە دروستێکا؟ بە چ شێوەیە دروستێکا؟ شتێکی هەروا ساناییە یاخود پێویستی بە پرۆسەیەکی یەک لە دوای یەکی ئاڵۆزی بەرنامە بۆ داڕێژراوی زۆر پرۆگرام هەیە کە تەنها و تەنها لاشە نەخێر و تەنها و تەنها ئەو ئەندامە ئەتوانێت بەو کارە هەستێ. فەرموو. ئەنزیم و هۆرمۆن لە چیا یەکەگرنەوە و لە چیشا جیاوازن؟ هەردووکیان پرۆتینن، هەردووکیشیان لە amino acid پێک دێن. ئەنزیم هاوکاری لاشە ئەکات لە هەرسکردنی خواردن و تێکشکاندنی خواردنە ئاڵۆزەکان بۆ یەکەی بچووکتر و سادەتر بۆ ئەوەی کە لەش بتوانێت ئیسفادەیان لێ بکا. هۆرمۆنیش پێکهاتەیەکی پرۆتینە کە وا لە لاشە ئەکات بە شێوەیەکی هارمۆنی، بە شێوەیەکی مونسەجیم و جوان هەموو لاشە ئیدارە ئەکات و تەنسیق لە بەینی بەشەکانی لاشەیا ئەکات و ئەمە message ی ناو لاشەیە، چۆن کەسێ کە پۆستەچیە ئەچێ message ئەبا بۆ کۆمەڵێ خەڵک، هۆرمۆن وانیە، هۆرمۆن ئەینێرێ بۆ هەمووی، ئەنوسێ send to all، بەڵام کامەی ئیسفادەی لێ ئەکا ئەمەیان جێی پرسیارە. ئەو بەشانەی کە ئەم message ی بۆ ئەنێرێ ئەو بەشانەن کە خۆی ئەیەوێت. لەوێش ئیستیقبال هەیە. ناچێت لە سندوقی بەریدەکەیا بۆی دابنێ، نەخێر، دەست بە دەست ئەیداتێ ئەڵێ تۆ لە سەرەوە ئەمرت پێ کراوە ئەبێ ئەم فەرمانە جێبەجێ بکەیت. ئەویش ئەڵێ السمع والطاعە بەسەر چاو جێبەجێ ئەکەین. ئەم هۆرمۆنە کۆدی هەیە، نووسینی هەیە. ئایا جفرەیەکیان هەیە لە بەینی یەکا تێ ئەگەن؟ ئەی بۆ ئێمە تێی ناگەین؟ بۆ ئێمە ئەمە نابینین؟ بۆ ئێمە هەستی پێ ناکەین؟ بۆ ئێمە لە ڕێی فەحس و موختەبەرەوە نەبێ ڕێژەی ئەمانەشمان بۆ دیاری ناکرێ؟ چۆن ئێمە kit مان هەیە لە دەرەوە لە موختەبەرا، ئەوانیش بۆ خۆیان kit ی خۆیان و reception ی خۆیان و ئیستقبالی خۆیان و نێرەر و وەرگری خۆیان هەیە. هۆرمۆنات خۆشەویستەکانم بەس ناوی هۆرمۆنە. من و تۆ هەروا بە سادەیی و بە ساکاری بیری لێ ئەکەینەوە وەڵا فڵان هۆرمۆن دەرەکا وەڵا TSH دەرەکا وەڵا تارۆکسین دەرەکا وەڵا نەخێر باوکی من ئەمانە تەنها ناون ئەمانە ناوێکن خۆمان و باپیرانمان لێمان ناون بە بێ ئەوەی کە مەغزاکەیمان زانیبێ هەتا ئێستەش هەتا قیامەتیش طب بە دوای ئەوەیە بێت سڕی ئەم شتانە کەشف کا، بێ بزانێ نهێنی ئەمانە چین، ئەمانە لە چی پێکهاتوون؟ ئەمانە لە amino acid، واتە یەکەی پێکهاتنی پرۆتین، ئنزیم، هۆرمۆن، بریتییە لە amino acid. Amino acid چییە؟ Amino acid پێکهاتەیەکە لە پێنج بەش پێکهاتووە، یەک بەشی ئەمینە، یەک بەشی کاربۆکسیلە، یەک بەشی hydrogen ion ە، یەک بەشی. کاربۆنە کە لە سەنتەرەکەیایە و هەموو بەشەکانی تری پێکەوە بەستۆتەوە. بەشەکەی تری ئەوەیە کە amino acid ەکان لێک جیا ئەکاتەوە. بۆ نموونە ئەڵێ ئەم مارکەی فڵانە، ئەمەیان مارکەی فڵانە، ئەمەیان مارکەی فڵانە. 20 دانە مارکەمان هەیە لە ناو لاشەیە. هەر یەکەیان بە شێوەی جیا. ئەم مارکانە چۆن ئەتوانن وەکو شەبەکەیەک تێکەڵ بن؟ چۆن ئەتوانن یەک بگرن؟ چۆن ئەتوانن دەست گرن بە یەکەوە پرۆتین دروست کەن؟ ئەمەش بۆ خۆی تەسەلسولیان هەیە. هەروا بە عەشوایی ڕیز نەبوون. پێکهاتەیەکی ئاوا ورد هەر بۆ خۆی بە تەنیا amino acid ی هیچی پێ ناکرێ. بە دوانیشەوە هیچی پێ ناکرێ. بە سیانیش هیچی پێ ناکرێ. ئەبێ زۆر بن بۆ ئەوەی کە بتوانن هۆرمۆنات پێک بێنن. هۆرمۆنمان هەیە خۆشەویستەکانم. ژمارەکەی، بەس ژمارەی amino acid ەکان کە ڕیز بوون. یەک، دوو، سێ، 20 دانەمان هەیە. ئەبێ ئەمانە لەسەر ڕەقەم ڕیز بن، هەر یەکە و ناوی تایبەتی خۆی هەیە، بۆ نمونە تایرۆسین لەگەڵ ئارجنین، ئەمانە. بە bond ێ یەکەگرن نابێ ڕەقم یەک لەگەڵ ڕەقم دوا تێکەڵ بێ لا اله الا اللە نابێ پاش و پێش کا. ئەو هۆرمۆنەی کە دروستە بێ بۆ نمونە هۆرمۆنێکی بەسێتی وەکو گەشەی لاشەی خۆمان کە ئێمە ئەڵێین مناڵەکەمان گەشەی دواکەوتووە و بڕۆ و شەریکە بێنە و پارەی پێ بە و ئەم پارەیە سەرف کە و ئەو هەموو مەعمەل و ئەو هەموو عەقڵە گەورەی لە پشتەوەن هەتاوەکو هۆرمۆنێکی گەشەی بەرهەمەهێنن دواتریش ئەیەن بە مناڵەکەی من و تۆ ئەڵێن وەڵاهی دکتۆر گیان دەرەقەتی ناین مانگی چەند جار ئەم هۆرمۆنە بۆ ئەم مناڵە ئەکڕین و ئیفلاسی پێ کردوین شەریکەکەش ئەڵێ کاکە من ئەزانی بە چ جوهدێک ئەمە بەرهەمەهێنم ئەزانی من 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 چەند کارمەندم هەیە ئەزانن چەند زەریبە ئەدەم ئەزانن چەند چەند بینام دروست کردووە ئەزانن بەس پاری داڕوخانی بیناکانم پاری قازانجەکەی تۆ دەرناکاتەوە. ئەمە هەمووی لە چی دروست بووە؟ هۆرمۆنێکی گەشە 190 دانە amino acid ی بەدوایا ڕیزە. واتە ڕەقەم یەک داماننا ئینجا بێ ڕەقەم دەی بەدوایە بێ ڕەقەم دە جا بێ ڕەقەم حەوت بێ ئەبێ ڕەقەم حەوت جا سێ جا دوو جا پێنج دە دووبارە ئەبێتەوە هەشت دە ئاوا ئەبێ 190 دانە ڕەقەم ڕێخەیت. باسی چی ئەکەین؟ باسی لە خۆ بوون و سوتفە و ئەم قسە مناڵانە با لە مێشکی خۆمانە دەرکەین هەر عەیبە عەیب مناڵێ بیکا ئەکرێ بەس کەسێ عەقڵێکی گەورەی لەسەرا بێ بیر لەمە بکاتەوە بڵێت من ئەتوانم دە ڕەقەم بە دوای یەکا بێنم حسە دەسەکەم بەناو تورەکەیەکا و ڕەقەم یەکێنم ڕەقەم یەک بۆ خۆی هەیە لەم amino acid انە دروست بوون، ڕەقەم دووش بۆ خۆی هەیە، ڕەقەم سێش بۆ خۆی هەیە، بڵێ ئیستا من دەستەکەم بە تورەکەکەیا ڕەقەم یەک یەکسەر هەر ئاوا دەستم پیا کرد ڕەقەم یەک دەرێنم بەسەر چاو دەستت خۆش بێ ئیحتیمالی چەنە یەک ڕەقەم یەک بێ بە دەستەوە ئیحتیمالی یەک لە دەیە دەستت خۆش بێ ڕەقەم یەک دانێ باشە ئەی دوایی ڕەقەم یەک بخەرەوە ناو تورەکەکە دوایی دەستی پیا بکە ئیحتیمالی چەنە ڕەقەم دوو بێ بە دەستەوە؟ ئەویش یەک لە دە یەعنی یەک لەسەر سەد یەعنی سەد جار دەست کە بە تورەکەکەیا یەک جار بۆ ڕێ ئەکەوێت ڕەقەم یەک بە دەستەوە بێ دواتر ڕەقەم دوو بە دەستەوە بێ ئەی ئەگەر بمانەوێ ئەم جار ڕەقەم سێ دەربێنین ئەم جارە بێ بە یەک لەسەر هەزار چونکە ئەبێ ڕەقەم یەک بە دەستەوە بێ یەکەم جار ڕەقەم دوو بە دەستەوە بێ دووەم جار ڕەقەم سێ بەبێ غەڵەت بەبێ ئەوی چی بین کەوێت. پرۆتین و هۆرمۆن و ئەنزیم ئاوا دروست دەبن باوکی من. ئەزانن پێویستە بە چەنە بۆ ئەوەی کە ڕەقەم یەک بسم اللە ڕەقەم دوو ڕەقەم سێ بە دوای یەکا بێن بە بێ غەڵەت احتیمالی چەند جار تخوا زەحمە نەبێ کامرانە بکوژێنەوە چونکە زانن بۆ پێویستمان بە پاتریەکی زۆر و پێویستمان بە شەحنێکی زۆر و پێویستمان بە خەڵکێکی زۆرە بەس بۆ ئەوی خەڵکەکەمان جەنابتان سەرتان زۆر نەیەشێ ئێستا ئێمە تاقیکردنەوەکەین لە پشتی ئێوەوە ئەزان باوکی من پێویستمان بە چەند جارە محاولە بۆی کە ڕقم یەک تا ڕقم دە بە دوای یەکا بۆمان دەرچێزان پێویستمان بە 10,000 ملیۆن هەوڵدانە. ئەزان باسی چی ئەکەین؟ باسی دە ڕەقەمی سادە ئەکەین کە لە ژیانی خۆمانا پێی ئاشناین. 10,000 ملیۆن جار یەعنی یەک دانێ و دە سفری خەرە بەردەم. ئەبێ ئەونە محاولە بکەین هەتا بە تەسەلسول ڕەقەم یەک و ڕەقەم دوو وەکو یانسی بۆ دەرچێ بە دوای یەکا بەبێ هەڵە. یەک دانە لەو amino acid انە غەڵەت بوو هەموو ئیشەکەو لێ تێکەیات. ئەزانم کە چی وایە بەڕێزەکانم وەکو ئەو حەرفانە وایە کە لە ناو زمانی خۆمانا بەکاری هێنین گریمان زمانی کوردی خۆمان زمانی شیرینی کوردی خۆمان 20 حەرفی هەیە بۆ ئەوەی کە کەلیمە دروست کەی بۆ ئەوەی کە یەک وشە دروست کەی پێویستت بەوەیە حەرفەکان لێک بەیت حەرفەکانت لێک نا وشە دروست دەبێ وشەت لێک نا ڕستە دروست دەبێ و ڕستەکانت لێک نا ئینجا وتەیەک دروست دەبێ. ئیحتیمالی چەنە کەسێکی بێ ئاگا لە زمانی کوردی، کەسێکی نەزان، کەسێکی نەشارەزا بێ بە کەیفی خۆی قسە بکا و حەرفەکان وا ڕیز کا، وشەی جوانی لێ دروست کا بە بێ ئەوەی کە هەڵە بکا لە ڕێزمانا و لە ئەخیرا نەتیجەیەک کە باتوێ بڵێین لەم دە دەقەیا، لەم 20 دەقەیا کە کاک فڵانکە قسەی بۆ کردین واتایەکی بەخشی و قسەکانی. هیچ کەسێکی ئاقڵ ئەمە ئەڵێ؟ ئەزانن چەند پرۆتین لەم 20 amino acid ە دروست دەبن؟ 200,000 پرۆتینمان هەیە لەناو لاشەیا. هەر یەک دانە پرۆتین لە 40,000 دانە بەش پێکهاتووە. ئەو 40,000 دانە بەشە. یەک bond ی غەڵەتی کرد، یەک ڕەقەمی غەڵەتی کرد، یەک پاش و پێش ڕوویدا، دیجیتاڵە و کۆدەکە ناکرێتەوە، هەمووی فەوتا. 40,000 دانە بەش. هیچ کۆدێکتان بینیوە 40,000 40,000 ڕەقەم بێ بە دوای یەکەم؟ پێویستت بەمان بە 200,000 پرۆتینە لاو لاشەیە. ئەدی وەرە بزانم هۆرمۆنێکی گەشەم لە 190 دانە چۆن بۆ دروست دەکەی؟ 20 amino acid تێمێ فەرموو ئەوە دروستی کە ئەوە عەرز ئەوە گەس حازر من کەرەسە خاوەکەشت بۆ پێکێنم جەنابت عەزێت کێشە بەس بەس بۆم ڕێخە هیچی تر شارەزا نیت بەسەر ئەو چاوانەم بڕۆ لەبەری کە ئەو 20 amino acid ە لەبەر کە باشە یەک هەفتەی تر وەرەوە بەس بۆم ڕێخە بەس بۆم ڕێخە هیچی تر نا. ئەمە ئەمە ئەبێ ئیمتیحانی بۆردی لەسەر کرێ. ئەمە باوکی من هەروا لە عەشوائیەتەوە نەهاتووە، هەروا لە فەراغەوە دروست نەبووە. چۆن ئەمە ئەتوانی ڕێخەیت؟ بەڕاستی ئەمە حیکمەتێک و داناییەکی زۆرەوێ کە لە نوتفەیەک لە یەک تنۆک ئاو هەموو ئەمانی دروست کردبێ، هەمووشی بە یەک بخوا، هەم دروستکردنی وە هەمیش جوابانەوەی چونکە هۆرمۆنات هەروا بە ئاسانی دروست نابن بۆ مەعلوماتتان یەکەم جار ئەبێ خانە دروستی کا بەسەر چاو دەستی خۆش بێ دووەم ئەبێ خەزنی کا سێیەم ئەبێ package ی کات و release ی کات و ئیستیرادی کا بۆ دەرەوە چوارەم ئەبێ carrier ێک هەڵی گرێ بیکا بیکە بیا بەسەر شانی خۆیا بینێرێ بۆ ئەو ئەندامانەی کە ئیسفادەی لێکەن پێنجەم ئەبێ stimulation ی شوێنەکە بکا. خاڵی شەشەم بریتییە لە Degeneration واتە پوکانەوە و نەمانی هۆرمۆنەکە، بەس ئایا نامێنێ؟ نەخێر ئەو هۆرمۆنەی کە دروست بوو پێشتر نامێنێ، ئێستاکەنێ هۆرمۆنی تر شوێنی گرتۆتەوە و ئەوەی پیر بووە ئەڕوا، نەوە تازەکە یەتە شوێنەکەی. بە شەش دانە قۆناغ ئەمە تێئەپەڕێ. بۆچی؟ بۆ یەک هۆرمۆن. بەچی؟ بۆ یەک ئەنزیم. یەک خانە ئیشی ئەمە ئەکا کە بە هەموو کارگەکانی سەر زەوی ناکرێ. پرسیارت لە خۆ کردووە؟ قەت لە خۆ پرسیوە کە خوای گەورە ئەفەرمێ افلا تبصرون یانی چی؟ ئایا نایبینن؟ ئاخۆ نایبینن؟ ئایا بە بیرمان هاتووە ئاوا جارێک کەوکوژی بۆ ئەم بابەتە دانیشین پێش ئەوەی دنیامان لە دەست چێت و ئا ئەم دنیایە بەجێ بێڵین بزانین ئەمانە لە کوێوە بۆچی هاتوون؟ قەت بیرمان لەوە کردەوە خۆشەویستەکانم یەک هۆرمۆنی ثارۆکسین کە پێی وترێت TSH دوو limb ی هەیە limb ێکی 92 دانە amino acid ی ئاو بە دوای یەکا بە تەسەلسول ڕیز کردووە دانەیەکیان 113 ڕیز کردووە بە هەردووکیان 205 دانەی ڕیز کردووە هیچ شتێک تامی ئەو نایە هیچ شتێکیش ناتوانێت ئیشی ئەم بکا 205 دانە amino acid لە دوو line ی جیاوە هەردووکیان یەک پێگرێ یەک TSH دەیاتێ بۆی کە بتوانێت چالاکی غودەکانت ڕاگرێ لە ڕۆژێکا ملیۆنەهای ئاوا دەرەچێ و ئیفرازێ بێ ناو غودەوە. ئەمە یەکێکە لە سەدەها هۆرمۆن و پرۆتینی لاشە کە لاشە ڕۆژانە دەرێکا و تەنزیمی شەکات و وەری شەگرێت و feedback یش وەرەگرێت و ئەشی نێرێت و من و تۆ لە خەوی غەفڵەتە هیچ مێشێ میوانمان نییە. ئەمەیە کە بەڕێزەکان ئەمانەوێت لەمە تێبگەین. ئەمە بەسیتترین شتە کە کە هۆرمۆنە. ئەنزیممان هەیە وەکو ئەنزیمی lipase، بەس lipase کە پەنکریاس و کە لیکەڕژێنەکان دەرێکەن کە تۆ هەروازانی بەس ئاوی تایە 450 دانە amino acid ی بەدوای یەکا ڕیز کردووە. serum ی amylase 496 دانەی بەدوای یەکا ڕیز کردووە. نەک 496 لە شەشەکە یەک دانە غەڵەت کا ئەو ئەنزیمە دروست نابێت. واتە ئیشی تێکشکاندنی شەکر لە مادەی نیشاستەوە بۆ نابێ بە گلوکۆز قەتیش دەسە ناکەوێت قەتیش تاقەو نابێ وەکۆی کڵۆک شەکر خواردبێ بە ساغی داد نابێتەوە. باوکە گیان ئەمانە چیە ڕێکێخا ئەمانە چیە دروستێکا ئەمانە چیە بەدوای یەکا ئەم تەسەلسولە دیجیتاڵە جارێ ئێمە هیچمان لەبارەی ئەمە نەزانیوە هەتا ئیستاکێنە amino acid ەکانی لاشەشمان کە کەرەسەی خاوی پێکهێنانی ئەمەن دوو جۆرن یەکێکیان لە ڕووەک و لە حەیوانات و لە خواردنەوە وەرێگرین یەکێکیشمان لاشەی خۆمان دروستێکە ئەی مەعمەلەکان هیچ ئەی دەرەوە هیچ ئەی لە بازاڕ کڕین و فرۆشتن هیچ ئەی ئەگەر نەما. ئەی ئەگەر یەک دانەی لەم بیستە نەقس بوو تەواو باران نەباری نەباری چێکی بەڵام بۆ کەم ناکەن بۆ هەمووی متەوەفرە بۆ کەرەسی خاوە بۆ هەموو لاشە تەنسیقەکە بۆی کە ئایا ئەم هۆرمۆنە ئەقڵی هەیە چاوی هەیە گوێی هەیە بەو تاریکایی لاشەیە ئەڕوا ئەزانێ بۆ کوێ ئەچێ ئەزانێ چیەکا ئەزانێ چ پەیامێکی پێ سپێراوە ئیشی خۆی ئەکات سوڕی خۆی تەواو ئەکا پێی وتێ half life نیوەی ژیانەکەی تەواو بۆ بێ بە نیوە نیوەکەی تری تەواو بوو ئەبێ بە ڕوبع نیوەکەی تری تەواو بوو وردە وردە ئەسڕێتەوە و هی تر یەتە شوێنەکی بەبێ ئەوەی کە پێوەی دیار بێ بە لاشەیە بڵێن ئەم هۆرمۆنە لە سنوورەکە بەرز و کەم نزمی کردووە موختەبەرەکە لە range ێکی reference ا بۆتە خوێنێتەوە ئەڵێ ماشەڵاو لێ بێ فەحسەکانت زۆر جوان کاک جان تخوا سەیری فەحس عامم کردوە بزانە عەیبی نیە الحمدللە عەیبی نیە دایمە ئەگە وتیان فەحسەکان عەیبی نیە سەرێکی سوزە بەرە بەرە سەر زەوی وما عملته أيديهم أفلا يشكرون بە دەستی خۆتان ئەمەتان نەکردووە دە سوپاسێکی خوای لەسەر بکەن. پێشینەکانی ئێمە ئەیان فەرموو خوایە نەمان مرێنی هەتاوەکو خۆتمان پێ ئەناسێنی. بەڕاستی زۆر جار کە ئەمەوێ خوا بناسم ئەچم بۆ قورئان. قورئان ئەخوێنمەوە و وەکو پێویست لێی تێناگەم و گەوهەرەکانی نادۆزمەوە. ئەچم سەیری توێکاری لاشەی ئینسان و وردەکاری فەسلەجەی ئەم بەشەرە ئەکەم. ئینجا هەستەکەم خوای گەورە چۆن زەڕە بە زەڕەی ئەم لاشەیەی بە وردەکاری و بە پرۆگرام داناوە، حەرف حەرفی قورئانیش ئا بەو شێوە ورد و جوانە داڕێژراوە. بۆیە تێگەم هەر خالقی ئەم ئینسانەیە کە ئەم قورئانەی ناردووە و ئەگەر پێکەوە سەیری هەردوو کەونەکە و هەردوو پەرتووکەکە نەکەی سەرت لێ ئەشێوێ. بۆیە ئەفەرموێت، الرحمن، واتە خوایەکی بەخشندە بە دنیای موسڵمان و بێ باوەڕیش. خلق الانسان علم القرآن. ئەو خوایەی کە ئینسانی دروست کردووە و فێری قورئانیشی کردووە. واتە هەر کاتێک خەڵقی ئینسان هەبوو ئەگەر عیلمەکەی لەگەڵا نەبێت ئینسانێکی ناتەواوە، ئینسانێکە بەڵێ خۆی دۆزیوەتەوە وەکو فەسلەجە وەکو توێکاری بەڵام هێشتا وەکو پەیام ئەو ئەرکەی پێی سپێراوە لەسەر زەویا چی هێشتا نەیدۆزیوەتەوە. بۆیە ئەکرێ ئەم دوو ئایەتە ئا بەو شێوەیە نەخوێنرێتەوە، چونکە پەیامەکە لە خەڵقەکە موهیمترە، بڵێین الرحمن علم القرآن خلق الانسان، واتە پێش دروستکردنی ئینسانەکە قورئانەکەی بۆ ئامادە کردووە و قورئانەکەی بۆ ناردووە، واتە ئینسان بە بێ پەیام خەڵقەکەشی مەبەستێک و گۆڵێک لە پشتێکەوە نامێنێ کە پێی بوتێ ئینسان. سلام علیکم و رحمة اللە و برکاته.